هەمووان لە گوتار و لێدوانەکانیاندا داوای ئەوە دەکەن دانیشتوانی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم بەشداری دەنگدان بکەن بە تایبەتی لە کەرکوک، بەڵام وێڕای کارەکانی پێشووتریان و فرەلیستی و پەرتەوازەیی ناوماڵی کورد، سارد و سڕی بانگەشەی هەڵبژاردن زۆرینەی پارت و لایەنە سیاسیەکان پێدەچێت ببێتە هۆکارێکی دیکە بۆ بێمتمانەی و تەقینەوەی هاوڵاتیان لە دەنگدان. هەمووان دەڵێن هەڵبژاردنی ئەمجارەی کەرکوک چارەنووسسازە و دەبێت کورد کارێک بکات پۆستی پارێزگار بەدەست بهێنێتەوە، بەڵام کاتێک لە بانگەشەی هەڵبژاردن هەندێ لایەن و ئاستی کاندیدەکانیان ورد دەبیتەوە، وا دەردەکەوێت کە زۆرینەی لایەنەکان مەبەستیان نەبێت کورد ئەو زۆرینەیە بەدەست بهێنێت. لەنێو پارتە سیاسیەکاندا ئەوەی جدیەتی تەواوی پێوە دیارە یەکێتیی نیشتیمانیی کوردستانە. جیاواز لە لایەنەکانی تر قەت کەرکوکی بەجێ نەهێشتووە، قەت ئێوەی بەجێ نەهێشتووە. کە هەموو شێوازەکانی بانگەشەی بەکار هێناوە، هەر لە بڵاوکردنەوەی بێشوماری پۆستەر و تابلۆی کاندیدەکانەوە بۆ سەردانی ماڵان و شوێنە گشتیەکان و تەرخانکردنی بوارێکی میدیایی فراوان بۆی، ئەوە بێجگە لە ناسراوی و بەهێزیی کاندیدەکانی، بەڵام کاتێک دەڕوانینە پارت و لایەنەکانی دیکە، ئەوا چ لە ڕووی ئاستی کاندیدەکان و چ لە ڕووی شێوازی هەڵمەتەکانیانەوە ساردوسڕی و کەمتەرخەمییەکی تەواو بەدی دەکرێت لە ناو کاندیدەکاندا. کەسانی ئەوتۆیان داناوە ئەندام و کادرانی حیزبەکانی خۆشیان نایانناسن، کار گەیشتۆتە ئەوەی یەکێک لە حیزبە دەسەڵاتدارەکانی کەسێکی کردووە بە بەرپرسی سەرۆکی هەڵمەتی هەڵبژاردنەکەی کە خۆی مافی دەنگدانی نییە لە کەرکوک و دەنگدەری پارێزگای هەولێرە. گەرموگوڕی و بانگەشەی هەڵبژاردن جدیەتی پارتەکان دەردەخا بۆ سەرکەوتن و گرنگیی بەهای ئەو هەڵبژاردنە نیشانی هاوڵاتیانی دەدات و دەبێتە هاندەرێکی زۆر گەورە بۆیان تاکو بەشدار بن، بەڵام ئەوەی ئێستا زۆرینەی پارتەکان لە کەرکوک دەیکەن وەک نمایشی ناچاری دەردەکەوێت نەک وەک ئەوەی بیانەوێت وا لە هاوڵاتیان بکەن بچنە سەر سنوورەکانی دەنگدان و لە پرۆسەیەکی دیموکراسیدا ئەوەی بە زەبری هێز لەدەست درا بە زەبری دەنگ بەدەست بێتەوە. ئەو هەڵسوکەوتانە پرسیارێکی گەورەی لای هاوڵاتیان و بەشێکی شارەزا و چاودێرانی دۆخەکەش وروژاندووە کە ئایا ئەوە لە نەزانی و هەستنەکردنی ئەو پارتانەوەیە بە مەترسیەکان و ئەو لێکەوتانەی بەهۆیەوە ڕوودەدەن یان لە هەست نەکردنیانەوەیە بە بەرپرسیارێتی بەرامبەر ئەو هەڵبژاردنە چارەنووسسازە و گوێنەدانیانە بە دەرەنجامەکانی، چونکە ناکرێت ئەوانەی بەشداری چەندین هەڵبژاردنی دیکەیان کردووە و گرنگیی هەڵمەتی هەڵبژاردن و کاریگەری چ لەسەر خۆیان و چ لەسەر کۆی گشتی پڕۆسەکە نەزانن.